هەمیشە وتوومانە توانای یاریزانەکانمان، توانای خانمانی کورد هەمیشە لە باڵایە و ئێمەش دڵخۆشین بەوەی کە هەمیشە لە مناڵیەوە بە شێوازێک پەروەردە ئەکرێن لە هەر بوارێکا بێ و لە بواری وەرزشیشا ڕەنگدانەوەیەکی باشیان هەیە و ئەمە لەسەر ئاستی هەرێم و لەسەر ئاستی عێراقیش توانیویانە پلەی باشتر بەدەست بێنن. ئێمەش وەکو پرۆگرامی ڕۆژێکی نوێ پێمان خۆش بوو کە پاڵەوانێتییەک لە عێراق بەڕێوە چووە، پاڵەوانتی تایکواندۆ، کە توانراوە چەند کوردێک ببنە نازناوی یەکەمی و پلەکانی تر بەدەست بێنن و ئەمەش جێگەی شانازییە بۆ ئەوەی کە هەمووشیان خانمن، کچن، ئەمە جێگەی دەستخۆشییە بۆ خانەوادەکەیان، بۆ خێزانەکەیان، بۆ مامۆستا ئازیزەکەیان و ئەمەش وا لە ئێمە ئەکات کە خانمانمان لە تەمەنێکی زۆر زۆر مناڵی و گەنجێتیەوە پەرە لە بوارێکا بات ئەتوانێت سەرکەوتن بێنێ جا ئێمە زیاتر گفتوگۆ لەگەڵ خۆیان ئەکەین کە خۆیان هاتوونەتە ناو ستۆدیۆ بە بڕوانامەکەیانەوە بە مەدالیاکانیانەوە لەگەڵ مامۆستا بەڕێزەکەیانە کەویش مامۆستا ئارام ئەحمەدە و هەروەها خاتوو ڤارین سەڵاح و خاتوو نما حەکیم، خاتوو لیا ئاراس، خاتوو مەستی و هەروەها خاتوو ڕۆیان عومەر و هەروەها خاتوو باڵا عەبدولقادر. زۆر زۆر بەخێر بێن. سپاس بۆ ئامادەبوونتان. پیرۆزبایەکی گەرمتان لێکەین. دەستخۆشیتان لێکەین. هیوای سەرکەوتن. ئەمە جێگەی دڵخۆشییە ئێوە بۆ خۆتان و خانەوادەکەتان نییە بەڵکو بۆ ئێمەشە دەتوانین شانازیتان پێوە بکەین. مامۆستا دەست خۆش بێ. سپاس بۆ تۆ. من هەر لە نزیکیشەوە ڕۆژانە ئەو بینم نەک لەگەڵ ئەم تەمەنەیا لە مناڵی زۆر زۆر بچووکەوە لەگەڵ مناڵەکانا لە هۆڵەکانا بەردەوامیت و ڕاهێنانیان پێکەی ئەمە جێگەی دەستخۆشیەوە سوپاس دەکەین و ماندوو نەبیت باسێکی پاڵەوانێتیەکە بکەین پاڵەوانێتیەکە کەی بەڕێوە چوو و ئێوە چۆن بەشداریتان کرد و توانیتان لە ئەم پاڵەوانێتیە چۆن بتوانن ئەم نازناوانە بەدەست بێنن؟ سەرەتا من سوپاستان ئەکەم بۆ دەرفەتی پێتان بەخشیوم. بە نسبەت پاڵەوانێتیەکە پاڵەوانێتیەکی کراوەی عێراق بوو بە ناوی شەهیدانی عێراقەوە پاڵەوانێتیەکە کرا. ئیتیحادی عێراقی بە ڕەسمی ئەم پاڵەوانێتیەی بە ئەنجام گەیاندبوو وەک ڕێزێ بۆ شەهیدەکانیان. ئێمەش خۆشبەختانە وەکو تیمێکی کچان بەشداریمان کرد بە ناوی نادی ئەفرۆدێتەوە. سوپاس بۆ خوا پاڵەوانێتیەکە لە ئاستێکی زۆر زۆر باشا بوو. و منافسەکانیان زۆر زۆر بەقوەت بوو چەندین یاریزان بەشداری تیا کردبوو و لەگەڵ ئەوەشا زۆرینەی یانەکانی عێراق بەشداریان تیا کردبوو ئەمەش دەستکەوتێکی گەورەیە کە سوپاس بۆ خوا ئەم یاریزانە باشانەمان کە خۆیان ماندوو کردووە و لەو پاڵەوانێتیە بەشداریان کردووە چەند مەدالیایەکیان بەدەستهێناوە و پاڵەوانێتیەکە زۆر زۆر بە شێوازێکی جوان و بە شێوازێکی چاک بەڕێوە چوو. خۆشحاڵم بەوەی کە ئەمانیش بەم دەستکەوتە جوانەوە گەڕاونەتەوە. جا هەر عەزیەت کێشم مایتەکە بەن بە دەست ڤارینەوە بۆی کە لە ڤارینەوە خۆشیان باسێکی هەر یەکەیان ئەم پاڵەوانێتیەوە بکەن. خۆت پێمان بڵێ ڤارین لە کەیەکەوە تۆ خەریکی یاری تێکواندۆیت و هەروەها باسێکی ئەوەمان بۆ بکە بەر کام یەک لە ڕکابەرەکان کەوتی کە ئەو ئەزموونەی کە وەرت گرتووە وای لێ بکات زۆر بەهێز لە بەرامبەریا دەرکەوی. بەڵێ سەرەتا سپاس بۆم بانگێشتە جوانە. بەخێر سپاس. بێیت. من لە 2018 وە یاریزانم تاوەکو ئێستا سپاس بۆ خوا نەتیجە و ئەنجامی باشم بەدەستهێناوە لەو بتوڵە و لەو بتوڵانی کە کردوومانە. لەمەی بەغدا مەدالیاکە و مەدالیای گۆڵدە پلەی یەکەمیم بەدەستهێنا. باش بوو یانی یارییەکی باشم کرد سوپاس بۆ خوا باش پێمان بڵێ ئەم جۆرە وەرزشەو چۆن هەڵبژارد؟ وەڵا هەر لە مناڵیەوە حەزم لە هونەرە بەرگرییەکان بووە دواتر تایکواندۆم هەڵبژارد و بووم بە یەکێک لە یاریزانەکانی تایکواندۆ. ئەی دەست خۆش بێ بچینە لای خاتوو نما زۆر بەخێر بێیت. زۆر سوپاس بۆ تۆ. من بەوە دەست پێکەم کە حەزت لەم وەرزشە بوو خێزانەکەو چەند هاندەرت بوو چونکە زۆر جار ئەو دوایش بە مامۆستا ئارام ئەڵێین زۆر جار بە زۆربەی خێزانەکان ئەڵێ ئەم جۆرە وەرزشە بەرگریانە بۆ کچان نابێت و لەوانەیە تووشی پێکان بێت و یاخود ئازارێکی زۆری پێ بگا خێزانەکەو چەند هاوکارت بوون؟ خۆی لە ڕاستیا لە سەرەتاوە کە دەستەکەی بە هەر شتێکی تازە چەند ڕێگریەک یەتە پێشەوە بوو باشە. بەڵام ئیتر بە تێپەڕ بوونی کات و بەوەی کە ئیتر تۆ لە ناو وەزعەکەیای بەرە بەرە ڕایان لەگەڵ ئەوە لە سەرەتای منیش لە ماڵەوە تۆزە لەلایان قورس بوو کە من ئەم هونەرەم هەڵبژاردووە لەبەرئەوەی زۆرتر ئەیان وت کە هونەرێکی کوڕانەیە یانی کچ زۆر ناتوانێت نەجاحەت بێنێت تیایا بەڵام بە تێپەڕبوونی کات و کە من ئاستم بەرەو پێشەوە چوو بەشداری پاڵاونێتەکانم کرد و نەتیجەم هێنا بەرە بەرە ئەوانیش ڕاهاتن لەگەڵی و قبوڵیان کرد و ئێستا یانی هیچ کێشەیەکیان نییە لەگەڵ ئەوە بەڵام هەر نەک عایلە لەناو کۆمەڵگاشا. تەقریبەن دوو چین هەیە چینێک بە دڵێتی و چینێک بە دڵی نیە بەڵام ئیتر گرنگ ئەوەیە ئینسان لەگەڵ ئەوەیانا بێ و ئەوەیان بکا بە بە پاڵپشتی بۆ خۆی کە هاندەرە و بۆی و بەرەو پێشی ئەخا. باشە کاتێ بە تەلەفۆن بۆ نمونە پێیان وتوت لە بەغا ئاوا سەرکەوتوبی وتیان چی؟ بە تاکید هەستێکی خۆشیان هەیە کە ئێمە ڕێگەیەکی دوورمان بڕیوە بە دەستی بەتاڵ ناینەوە بە تاکید هەمووان دڵخۆشەبن پێی. زانیانی مەدالیاکەی تر تۆ؟ توانای کچانیش لە تەواو. کوڕان باشترە وانیە؟ بە تاکید. ئەی زۆر باشە. بێگومان. مەدالیاکەو تۆ؟ بڕۆنزە. بڕۆنزە. هەر پلەی سێیەمی. سەرکەوتوو بی. با بڕۆینە لای مەستی. مەستی تۆ پێمان بڵێ چەند ساڵە سەرقاڵی وەرزشی تایکواندۆی؟ من مودەی چوار ساڵە بێ یاریزانی تایکواندۆم، مودەی سێ ساڵ و نیو بۆ چوار ساڵە بێ. سوپاس بۆ خوا هەر وەک یاریزانەکانی تر بە هەمان شێوە منیش لەم پاڵەوانێتیانە بەشداریم کردووە، توانیم پلەی دووەم بەدەست بێنم لەم پاڵەوانێتیە کە 29 مانگ بوو بۆ یەکی حەوت مودەکەی لە پاڵەوانێتی شەهیدان بوو کە لە شاری لە وڵاتی بەغدا کرا کە ئەمەش جێی خۆشحاڵیەک بوو بۆ هەموومان و یاریزانەکان و مامۆستاکەم بە هەمان شێوە، چونکە لەبەرئەوەی ئێمە چەند ماندووبوونێک بەسەر ماندووبوونێکا تێپەڕیوین، توانیومانە ئەو نەتیجە و پلەیە بەدەست بێنین، ئەوە جێی خۆشحاڵیە بۆ ئێمە و مامۆستاکەمان. باشە یارییەکان چۆن بوو؟ تا چەند ڕکابەرەکانت بەهێز بوون و تۆ ئەبوایە زۆر خۆتت یەعنی بۆ تەرخان بکردایەت؟ ئەکید لە هەر پاڵەوانێتیەکا منافس هەیە، ئەو منافسانەی کە بەرتەکەوێت هەر یەکی و بەپێی وەزنی خۆت و کێشی خۆتە و ئەو منافسانەی کە لەگەڵیانە ئەکەیت تەبعەن پلەی یەکەمی و دووەمی دیاری ئەکرێت لەوانەیە بەپێی ڕکابەرەکانە ئاستی بەقوەتی یاریزانەکە چەندێک دەورە بینێت لەوەی کە تۆ بتوانیت نەتیجەکە بێنیت فعلەن ئێمەش یاریزانەکان خۆمان حازر کردبوو پێش ئەوە بە مانگێک معسکر تدریب ئەکرێت لەسەر ئەوە بۆی کە بتوانین نەتیجەیەکی باش بەدەست بێنین وە سوپاس بۆ خوا ئەنجامەکانیش بەدیارن وەک ئەوەی کە ئەیبینن. سەرکەوتوو بن. بچینە لای خاتوو ڕۆیاڵ. سەرەتا زۆر سوپاس بۆ ئەم دەرفەتەی بە ئێمەتان زۆر بەخشی. بەخێر بێی. من ناوم ڕایان عومەرە، ماوەی چوار ساڵە یاریزانی تایکواندۆم و سوپاس بۆ خوا لە پاڵەوانێتی ئێراق لە شاری بەغدا توانیم پلەی یەکەم بەدەست بێنم. باشە ئەی خوا با لە پیرۆزت تۆ بێ. بپرسم خوێندکاری چەنیت قۆناغی چەنیت؟ خوێندکاری قۆناغی دەیەمی زانستیم. باشە چۆن کاتەکانت دابەش کردووە کە لای مامۆستا بۆ نمونە ڕاهێنان کەیت و وە ئێستا ئەزانین لە پشووین بەڵام لە کاتی دەوام کردنا؟ هەر وەکو یاریزانێکی ئاسایی تر بەیانیان داوامی خۆم ئەکەم باشە. دوانیوەڕوانیش ئەچم تەمرینەکەی پابەندیش ئەبی بە تەمرینەکەم. سەعی کردنەکانی خۆتەوە؟ بەڵێ بەڵێ یانی زۆر کاتم باشە. بۆ هەردوولا تەرخان کردووە. پێمان بڵێ تۆ پلەی چەنەمت بەدەست هێنا و لە پاڵەوانێتیەکە توانیت ڕووبەڕووی چ یاریزانێک بیتەوە ئی چ یانەیەک؟ سوپاس بۆ خوا من توانیم پلەی یەکەم بەدەست بێنم لە کۆی دوو یارییا. دەست خۆش. ئیشەڵا زۆر هەر سوپاس. سەرکەوتوو بیت لیا گیان تۆ تۆ دوو مەدالیا لە ملتایە وایە؟ بەڵێ. ئەمە چییە؟ ئەوەیان هی کەیە؟ ئەوەی ئەوەی یەکەمیەکە هی مانگی سێ بوو کە بتوڵەی لە کەربەلا بوو تەسفیات بوو لە دوای سێ یاری کە سێ یاریم بردەوە نەتیجە یەکەمیم هێنا و ئەمەشیان کە بە یاری یەکەم بردەوە و لە یاری دووەمە بە فەرقی یەک خاڵ کە لە سانی ئەخیرا بوو یانی لە سانی ئەخیرا ئەو خاڵێکی گرت و ئیتر یانی بووم بە سێم. بەڵام تۆر کچە یەکەمەکەمانی وانیە؟ دەی ئێستا سەرکەوتوو بی. هەڵبژاردەی عێراقیشی دوایە؟ بەڵێ. دەی سەرکەوتوو بی. یانی باشە. هەر پاڵەوانێتیەک ئەنجام بدرێت تۆ بەشداریەکەی لێ بەڵێ. باشە خێزانەکە و تا چەند هاندەرتن بۆی وەڵا کە. تەبعەن خێزانەکە و مامۆستاکە و هەموو لا یانی هاوکارت هاوکارن چونکە یانی ئەوە نییە چۆن بڵێی بە تەنیا هەر بتوانی خۆ بی چونکە دایمە پێویستە لە مادی و ئەوە مەعنەوی ئەوانە هەموو یانی یەکێک بێ هاوکارە بێ. باشە. دەست خۆش. مایکەکە بەبە باڵا. باڵا پێمان بڵێ ئەو جلانەی تۆ بۆ لەگەڵ هەموویانا جیاوازە؟ بۆ بە کێشەمان. هەرچەند من و سەرکۆ پرسیارمان لێ کردی بەڵام با بینەرانیشمان بزانن هۆکاری وەڵای چیە. جلەکانی من لەگەڵ ئەوان بڵێم بۆ جیاوازە شتێکی وا نییە بەڵام ئیتر عادەتەن ها جلی تایکواندۆ چەند شێوازێکی هەیە ئیتر بەڵام بەپێی شێوازەکە ها با بڵێین پلەی یاریزانەکە دیاری ناکا بەڵام هەر ئەوەیە هەواڵیم بۆ جوانیە شتێکی مامۆستا ئارام شتێکی پێوتین پێش پڕۆگرامەکە وتی حەزەکا شتەکانی تایبەت بێ و ها مامۆستا تۆزە جیاواز بی خۆشە ئەی وایە دەست هەر خۆش ئیشەڵڵا سەرکەوتوو بن زۆر تۆ سوپاس پێمان بڵێ چ مەدالیایەکت بەدەست هێناوە؟ من سلڤەرە پلەی دووەمم بەدەست هێنا لەم پاڵەوانتیە. باشە ڕکابەرەکانت پێمان بڵێ چۆن بوون لە چ ئاستێکا بوون؟ ڕکابەرەکانم وەڵایی هەموویان بەتەڵ بوون مستەوایەکی زۆر باشیان هەبوو چونکە ئەوانیش من ئەزموونی سێ ساڵ و حەوت مانگە یاریکردنم هەیە بەڵام ئەوان هەریەکەیان ئەزموونی دوانزە بۆ سیانزە ساڵ یاریکردنیان هەیە یانی کە منیش بە فەرقی یەک خاڵ دۆڕاوم لەگەڵیا. ئەوە سوپاس بۆ خوا شتێکی زۆر باشە لەبەرئەوەی تۆ لەگەڵ کەسێکا کە سیانزە ساڵە یاری بکەی ئەو یاری بکا من سێ ساڵە یاری بکەم بە فەرقی یەک خاڵ بیدۆڕێنی سوپاس بۆ خوا شتێکی باشە. هەر سەرکەوتوو بن. سەرکەوتوو زۆر بین سوپاس دەکەم. دەستان نیە لە خۆش بێت ئاڵتون مەدالیاکەت. بەڕاستی جێگەی دڵخۆشیانیم و ئاستە باشەیان پێشکەش کردووە مامۆستا ئارام بێمەوە لای تۆ لەگەڵ ئەوەی ئەم یاریزانە باشانە کەم ئاستە باشەیان هەیە تۆ وەکو مامۆستایان تا چەند هەماهەنگیت هەیە لەگەڵ خێزانەکانیانا کە هانیان بەیت کە بۆ نموونە ئەگەر شتێکیش هاتە ڕێیان تۆ هەر لەگەڵیانا بەردەوام بیت بۆی کە ئەمان بەردەوام بن لە وەرزش کردن چەنە ڕاهێنانەکە گرنگە ئەوەنەش گرنگە کە ڕەنجی تۆ بە زیایە ناڕوا تا چەند ئەم کارە ئەکەیت؟ سەرەتا خۆی بەردەوام بوونی ئەمان زۆر زۆر لەوە گرنگترە کە بەرەو ئامانجێک بڕۆن یانی ئەمان بەردەوامە بن و لەگەڵەوەشا پاڵپشتی من بۆیان هێزێکە بۆیان و لەگەڵ ئەوەشا هەماهەنگیم لەگەڵ خێزانەکانیان زۆر زۆر باشە لەبەر چی لەبەرئەوەی من ڕاستە تەمرینیان پێ ئەدەم ڕاستە هەوڵی خۆمیان لەگەڵا ئەدەم بەڵام لە هەمان کاتا ناکرێت بۆ نمونە من یاریزانێک بێت تەمرین بکا ئامادەی بکەم بۆ پاڵەوانێتی لە لایەکشەوە ماڵەوە ڕێگە نەدەن و ڕێگر بن بۆیان بەڵام لەم حاڵەتەیا من هەموو شتێکیان بۆ باس ئەکەم ئەڵێم کچەکەتان مستەوایەکی باشی هەیە توانایەکی باشی هەیە هاوکاری ئێوە پاڵپشتی ئێوە هێزێکە بۆیان، ئەوان حەزیان لە یارییەکەیە، زۆر حەزەکەن لە ڕووی یارییەکەوە نازناو و ئەنجامی باش بۆ شارەکە و بۆ خودی ئێوە و بۆ خۆشی بەدەست بێنێت. پەیوەندییەکی باشم هەیە لەگەڵیانا، سوپاس بۆ خوا ئەوانیش تا ئێستا کەمتەرخەمییان نەکردووە لەگەڵمانا و هاوکار بوون لەگەڵمانا. من زۆر سوپاسیان ئەکەم لێرەوە. زۆر دەستخۆشیان لێکم کە تەواو ئەوانیش هاوکار بوون لەگەڵ ئێمە چونکە بە جدی تەنها بە ئەمان ناکرێت چونکە پاڵپشتی ماڵەوە زۆر گرنگترە لەوە کە ئەمان بچن بەشداری بەتایبەتی پاڵنتەکان بۆ بکەن خانمان بە تاکید چونکە هەر یەکێک لەمان بەڕاستی ئەتوانم بڵێم یەعنی گرنگە لە کۆمەڵگاکەمانە کە بەشداری ئەو جۆرە پاڵانتیانە بکە بۆیە من پەیوەندیم زیاتر لە پێش بتوڵەکانیشە پەیوەندیان پێوە کە مەڵم بەتوڵێکی ئەوە هەیە مناڵەکانتان بێ بەردەوام بن ئیلتیزاماتیان هەبێ چونکە پێش بتوڵەکان ئێمە ماسکەر تەدریبی حازرەکەین چونکە ناکرێ ئێمە یەکسەر بە تەمرینی ڕۆژانە بەس نییە چونکە بۆ پاڵەوانێتی عێراق بە لانی کەمەوە لە چوار سەعات دەبێت تەمرین بکرێت بکرێت ئێمە یانی سەرڕا ئەم هەموو ئیتیزاماتەی بەسەرمانەوە سەرڕا ئەم هەموو گەرما و ئەم هەموو هاتوچۆ شتە بەڵام من سپاسیان ئەکەم ماڵەوەیان زۆر زۆر هاوکاریان و خۆشیان ئیلتیزام و وجودیان هەیە لە قاعەکان لە قاعەکەمانە کە مامۆستا ئارام تەمرین باشێ سەرکۆ پرسیاری لە یەکێ لە کچەکان کرد ئەوەی کە وەرزشی تایکواندۆ بەڵێ. چۆن وەرزشێکە بۆ کچان بەڕێزت وەکو ڕاهێنەر کاتێک ئەم وزانە لە ناو کچانا ئەبینیت لات وایە هونەرەکانی بەرگری بە گشتی یان تایکواندۆ بەڵێ. چۆن وەرزشێکە بۆ کچانی ئێمە تا چەند جێی خۆی کردووەتەوە لە هەرێمی کوردستان؟ بەڵێ خۆی لە ڕاستیا هونەری بەرگری خۆی ناوەکەی بە ناوی خۆیەتی هونەرێکی قورسە یەعنی بە جدی کەسی خۆی ئەوێت یەعنی جا من ئێستا من شانازی بەم پاڵەوانانەوە ئەکەم کە ئەم هونەرە قورسەیان هەڵبژاردووە چونکە زۆر کەس هەبووە هاتووەتە قاعەکەمان یاری کردووە نەیتوانیوە بەردەوام بێت لەبەر چی لەبەرئەوەی هونەرێکی قورسە و ئیتیزاماتی خۆی هەیە و پێویستی بە بەردەوام بوونە. ئەبێ چ تایبەتمەندیەک لەو کەسەیا هەبێت تاکو گونجاو وەڵای بێت؟ تایبەتمەندیەکان زۆرن ڕاستی دەوێ یەکەم شت ئەبێ ئەو کەسە لە ڕووی تایکواندۆوە بێ گونجاو بێ لە ڕووی لەش و لاریەوە تەندروست باش بێ با بڵێین غیرەتێکی ئێستا بۆ باشی شا هەبێ. تەبعەن ئەبێ غیرەتی هەبێت وە لەگەڵەوە ئەبێ لەش و لاری گونجاو بێت چونکە ناکرێ بۆ نمونە تۆ ئێمە یاریزان یەت بۆ لامان تەمرین ئەکات، بەڵام لە دوایەوە هەڵسەنگاندنی بۆ ئەکەین ئایا بزانین ئەم یاریزانە گونجاوە بۆ ئەوەی کە ڕووبەڕووی پاڵەوانەتەکان و پاڵەوانەکان ببێتەوە یاخود نەگونجاوە، ئایا ئەم یاریزانە مقابلی ئەوەیە با بڵێین تەمرینی پێ بکەین کە بەردەوام بمێنێتەوە لە لامان یان نا، چونکە هەندێک کەس هەیە تەنها بۆ خۆشی خۆیە، هەندێکی کەس هەندێک یاریزانی تریشمان هەیە بۆ ئامانج یەت، ئێستا هەر یەکێک لەم پاڵەوانانە ئامانج و دیاریکراوی خۆیان هەیە بۆیە ماونەتەوە یانی. بە جدی من دەست خۆشیان لێکم چونکە هەر یەکێک لەمانە بێ دابڕان هەم لە کاتی خوێندنە هەم لە کاتی ئیسراحەتی خۆیانە لە کاتی بۆ نمونە سەفەری خۆیانە جاری وا بۆ سەفەرەکان نەکرداتون بە تەمرینەکە ئاگات لە وانەکانیشان هەیە و لە دەرەجەکانیان؟ بە دڵنیاییەوە پێم وتن بەخوا وتومە بێ ئێوە هەرچەنە لە یاریەکە بەردەوامن نەتیجەتان هەیە و ئیتیزاماتان هەیە بەڵام خوێندنەکە بەلای منەوە زۆر گرنگە حتا من جاریوا کاتی ئیمتیحانەکان یەک ساڵە مەڵەمەوەی کە ئیمتیحانی هەیە بە هیچ شازە نابێ بێتەوە بۆ قاعە چونکە خوێندنەکە زۆر گرنگترە لەم وڵاتە ئێمە. هەرچی نمرەی بەرزی هێنا ڕاهێنانی باشتر وەڵا لە خوا بەزیابێ زۆرینەیان هەندێک زۆرینەیان دەرچوون و نمرەی باشیشیان هێنا. زۆر باشە مامۆستا چەند گرنگە تۆ ڕاهێنان بەم یاریزانانە کەی چەنە گرنگیشە ڕێنماییان بیت بۆ نمونە لە ڕووی خواردن لە ڕووی خەوتن لە ڕووی شێوازی life style ی ژیانی خۆیان تا چەند لەگەڵ ئەوانە وەڵا یەک شت هەیە با من زۆر focus بکەمە سەر ئەو حاڵەتە ئەوە زۆر زۆر گرنگە چونکە بەڕاستی لەم زروفەی ئێستایا ئەم ئەوەندە ئەسپاب زۆرە بۆی کە بۆ نمونە مەشغوڵت بکا یاخود بۆ نمونە بە شێوازێکی تر بێ ومانە من بەردەوام پێیان ئەڵێم چونکە تەنها تەمرین کردن نییە چونکە ئەوەی کە ئەم هونەرە هەڵەبژێرێ پێویستە ئیسراحەتێکی باشی هەبێ واتە شەوان من زۆر ڕێنماییان ئەکەم کە شەوان بخەون بەیانیان زوو هەستن لە ڕووی خواردنەوە ئەو خواردنانە بخۆن کە پرۆتینیان هەیە چونکە هەر یەکێک لەمان ڕۆژی دوو سەعات تەمرین ئەکەن ئەم دوو سەعات تەمرین کردنە ئەو energy و تاقەی کە لەناو لەشیایەتی سەرفی ئەکات پێویستە کە ڕۆیشتەوە ماڵەوە ئەم خواردنە ئەو energy ە بخاتەوە شوێنی خۆی بە خواردنی باش بە خواردنی تەندروست بە نسبەت تۆڕە کۆمەڵایەتی ئەم شتانەش کۆمەڵایەتیەکان با بڵێن ئەمە ئیتر ئینتەرنێتان شتێ لەوەشا زۆر ڕێنماییانەکەم کە زۆر بە باشی بەکاری بێنن و زۆر بۆ نەخولیای نەبن چونکە لە جیاتی ئەوانە شتی زۆر باشتر ئێمە کتێب خوێندنەوەی ئەمە ئیشی ماڵەوەیە ئەمە ئیتر سەردانی کردنی هاوڕێکانیاتی و خۆشبەختی خۆیەتی ئەمانە زۆر زۆر ڕێنماییانەکەن لە ڕووی پەروەردەییشەوە لە خوا بەزیابێت تا ئێستا سوپاس بۆ خوا بە شێوازێکی زۆر باش هێناومەوە ڕۆژانە جارویان نیو سەعات دانیشتنیان پێ ئەکەم کە باسی شتە باشەکانی ناو ژیانی خۆیان ئەکەین و ناو چواردەوری خۆیان. زۆر باشە کاتە مادام مایکەکە لای تۆیە با باڵا لە تۆوە دەست پێ بکەینەوە پێمان بڵێ یەکێ لە هاوڕێکانت وتی بەتایبەت لە مانگێک کە ئەمێنێت بۆ پاڵەوانێتیەکان ئێوە ئیتر زۆر چڕتر ڕاهێنانەکەن باسی ئەو یەک مانگەمان بۆ بکەن ڕاهێنانەکانتان چ گۆڕانکاریە بەسەریا دێ شێوازی ژیانتان چی لێ دێت لەو یەک مانگەیا؟ وەڵای وەکو ڕاهێنانەکانمان ئێمە لەو مانگەیا ئەتەنما عەسکە تەدریبی ئەکەین ئیتر تەمرینی سورعەتی تیایە تەمرینی قوەتی تیایە تەمرینی تەرکیزی تیایە هەموو ئەمانە ئەکەین ئیتر بۆی بە شێوەیەکی باش خۆمان ئامادەکەین بۆ پاڵەوانتێکە ئیتر هەریەکەمان بەڕاستی زۆر هیلاکەبین لەبەرئەوەی ئەو کاتانەی ئیتر لەو مانگەیا هەم شێوازی تەمرینمان ئەگۆڕێت لەبەرئەوەی عادەتەن ئێمە خۆمان ئێستا لە هەفتەیەکا سێ ڕۆژ تەمرینمان هەیە بەڵام ئەو مانگە پێش بتوڵەیە ئەبێت بە هەموو ڕۆژێ ئیتر جاری وا هەیە بەیانیان تەمرینەکەین ئێواران ئەیکەین یانی زیاتر لە دوو سەعات تەمرینەکەین جاری وایە ئەگاتە پێنج سەعاتێک ئیتر ئەها شێوازەکان هەمووی ئەگۆڕێ هەموو ڕۆژە لەسەرێک تەمرینمان ئەبێت ئیتر ئەم ڕۆژانە هەمووی دابەشەکە ئیتر ڕۆژە تووشی بێهیوایی ئەبن لەو کاتانە؟ گیان؟ تووشی بێهیوایی سترێسە کە بن لەو کاتانەیە؟ وەڵایی هەریەکەمان تووشی سترێسە بین باش بەس چی ئەکەن لەو بێهیوا کاتەیە نین. بەتایبەت لە کاتی پاڵەوانێتیەکان؟ بەڵێ. لە کاتێکا کە ڕووبەڕووی سترێس ئەبنەوە یان هەنێک جار لەوانەیە مرۆڤ بێ هیوا ئەبێ لەو کاتانەیە بەتایبەت لە کاتی پاڵەوانێتیەکانا چی ئەکەن بۆی کەو سترێسە بڕوێننەوە؟ مامۆستا ئارام چۆن هاوکارتان ئەبێت؟ وەڵا ئەو بەردەوامی بە قسە هاوکارمانە قسەمان بۆ ئەکا ئەڵێت ترسی ناوێت ئێوە هیچتان لەوان کەمتر نیە ئەوان چۆن یاریزانن ئێوەش یاریزانن ئێوە تەمرینەکەن ئێوە کەسێک نین کە هیچ نەزانن بۆیە ئەتوان بە بەردەوامی بە قسەکانی هانمانەیات و پاڵپشتمان ئەکا یانی وا ئەکا کە بە قسەکانی سترێسمان نەمێنێ و ئێمە هەر یەکەمە لە ناو خۆمانا سوپاس بۆ خوا زۆر پشتگیری یەکتری ئەکەین ئەگەر بە ئەوە لە بەسیترین هەمووی قسەش گرنگترە بێت بەڵێ. پشتی یەکتری ئەگرین نایهێڵین کەسمان پێش یاریەکەی بچوکترین سترێسی هەبێ چونکە لەبەرەی کە ئەچیتە یاریەوە سترێسە هەبێ یاریو پێ ناکرێ ئەشڵەژێی نازانی هەر لە خۆتەوە واز دەکەی هەر قەت تایکواندۆ نەکردووە هەموو هیچی بیر نامێنێ ئەو سترێسە زۆر کێشە بەڵام سوپاس بۆ خوا هەریەکەمان پشتگیری یەکتری ئەکەین و یانی ناهێڵین کەسمان ئەو سترێسیەمان بمێنێ پێش یاریەکە. دەستتان خۆش بێ لەگەڵ گفتوگۆکانمان ئەمەش دیمەنی پاڵەوانێتیەکانە بەڕێوە ئەچێت من بگەڕێمەوە لای مامۆستا ئارام مامۆستا ئارام کەی بینین ئەمەی کەربەلایە ئەم پاڵەوانێتیە بەڵێ ئەمە ئەمان کەربەلا بوو بەڵێ ئەمەیە کە لیا یەکەم بوو زۆر باشە ئەبینین یاریزانەکان کۆمەڵێک پشتیان لەبەرایە وەکو جلی تایبەت و کڵاوی تایبەت ئەمانە تا چەند بۆ پارێزگاریە لەمان بۆی کە بتوانن هەم لە ڕووی سەریانەوە هەم لە ڕووی پەلەکانیانەوە گرفتیان بۆ دروست نەبێت. خۆی تایکواندۆ ئێمە هونەرەکەمان تایکواندۆیە تایکواندۆ یەکەم شت focus ی خستۆتە سەر سەلامەتی یاریزان بۆیە هەر بەو بۆنەیەشەوە زۆر بەربڵاوە لە عالەما و ئۆڵۆمپیا یاریەکە یەکەم یاریەکە بڵێن چۆتە ئۆڵۆمپیاتیشەوە و focus ی خستۆتە سەر سەلامەتی یاریزان بۆ لەبەر یاریەکی بەقوەتە دەستکەشی دەستی هەیە کەساری دەستی هەیە سەرپێی هەیە با بڵێن هۆگەی. سنگی هەیە با بڵێن ئەوەی کە لە ڤیدۆکە بینیتان کڵاوی هەیە و چەفی دانیشی هەیە با بڵێن ئەمە هەمووی بۆ پارێزگاریە چونکە یاریزانەکان زۆرینەی بە پێ یاریەکەن پێ بەقوەترە لە دەست جا لەبەر ئەوە زۆر فۆکسی خستۆتە سەر سەلامەتی یاریزان ڕەنگە لە یاریەکانیشا تایەتی یاریزان تووشی تیا تووشی ئیسابا بێ بەڵام ئیسابەیەکی بەسیتە ئەوە نییە بڵێ زۆر بەقوەت بەریکەوێ بەڵام ئەوەی کە زۆر گرنگە زۆر تەرکیزی خستوەتە سەر سەلامەتی یاریزان ئەنجا یاریەکانیش پێویستی بە چیە پێویستی بە هێزێکی باشە پێویستی بە عەقڵێکی باشە کە بتوانێت چۆن بەرامبەر ڕکابەرەکەی بجەنگێت و سەرکەوتنی تیا بەدەست بێنێت. مامۆستا باسێکیمان بۆ بکە لە هۆڵێکا لە کاتێکا چوار یاری بەڕێوە ئەچێت بەڵێ. یانی هەر یاریەک و دادوەری خۆشی هەیە؟ بەڵێ ئەمە ئەم یاریە ئەم پاڵەوانێتیە بەغایە ئەمەی هەفتەی ڕابردووە ئەمە ئیتیحادی عێراقی داوەری داوەری هەیە ساڵانە با بڵێن دەورەی بۆ داوەرەکانە کە بۆی داوەرەکانی زیابێت بە حوکمی کە یاریزانەکان زۆرن یاریەکانیش بۆ نمونە لە دوو ڕۆژا بێ تەواو بکرێت ئیتر ناچارن بیکەنە چوار ساحە چونکە منافسەکان زۆرن و بۆی یاریەکان زوو تێپەڕێت و پاڵەوانەکانیش نەتیجەکانیش دەستنیشان بکرێت. دەنگە دەنگ ئەمانە خەلەل بۆ یەکتر دروست ناکەن؟ بەتەئکید یەکەم شت کە دەنگە دەنگ و گەرما و ژاوەژاو تەئسیری هەبێ یەکەم شت بۆ یاریزانەکانمانە چونکە بە جدی یاریزانمان هەیە ئێستا ئەم تەلەبانەمان یاریزانەکان با بڵێن نەک ئەمە ئەوانی تریش عام لە بەیانیەوە یەن سەیری قورعەکانیان ئەکەن سەیرەکەی ئێمە ناچارین لە بەیانی زووەوە لە سەعات نۆ لەوێ بین سەیری پاڵانتەکان بکەین و چاوەڕێی یاریەکانمان بکەین بەڵام یاریزانمان هەیە جاری وایە لە بەیانیەوە کە سەعات نۆ چاوەڕێیەکەین سەعات دوو بەریەکەوێ وەرە سەیری ئەو مەساحەیە کە ئەم یاریزانەمان لە ژاوەژاوە لە گەرمایە لە برسێتیە لە هیلاکەتیە یانی بەڕاستی زۆر قورسە یانی من هەندێ جار من ئەم جارە وتم بە حوکمێک کە ئەزموونمان هەیە پێم وتم وتم مادام وایە پێویست ناکا ئێمە ئەوەنە لە هۆڵەکە بمێنینەوە وتیان بۆ مامۆستا وتم لەبەرئەوەی ئێوە تووشی هەم سترێس نەبن هەم تووشی لەشداهێزان نەبن هەم تووشی بێتاقەتی نەبن ئێمە ئەچین بەیناوبەین ئەچینە دەرەوە بۆی مێشکێکی ساف و دەروونێکی ئاسوودەمان هەبێ ئیتر وامان کرد تاوەکو هێزێک بۆ ئەمان بێتەوە. جا وەڵا لە بەغدا هەر نەچیتە دەرەوە باشە. وەڵایی گەرماکەی خۆشە وا نییە؟ ئێستا زۆر زۆر گەرمە بە جدی یەعنی خۆ لەو تەبرید و شتیان هەموو هەڵکرد و با بڵێن هەوا ئەمانەی تیا بوو بەڵام بە جدی ئەوەش دەرەقەتی ناها زۆر گەرم بوو. ئارە وەڵا. باشە نمە لیە تۆ پێمان بڵێ تۆ یەکێک لەو کەسانە بووی هەم لە کەربەلا بوویت هەم لە بەغدا وایە؟ کاتێ لە دەرەوەی شاری خۆت یاری ئەکەی کەشەکەی چۆنە؟ وەڵا جیاوازترە یانی تۆ یانی بە تەواوەتی ئەچیتە ناو چۆن بڵێی چۆن بڵێی یانی یاری ژیانی یاریزانێتی یان تایکواندۆوە یانی ئەوەش هەیە حەزی لێ بوونە حەزی لێ نییە بەڵام ئێمە خۆمان هەموومان چۆن بڵێی حەزمان لەو یانی ڕاستە قورسە بەڵام ئەوە یانی چۆن بڵێی ئامانجی تۆیە. کە بۆی هاتووی شەرت نیە یانی دایمە خۆشی تیا بێ یانی جاری وایە لەو لەو ڕێگەیە ناخۆشی تیا بێ یان خۆشی تیا ئەبێ بەڵام تۆ بۆ ئەوە هاتووی بە ئامانجەکەت بێی. باشە ڕۆیان با بێمە لای تۆ باڵا شتێکی جوانی باس کرد ئەوە لە هەمووی گرنگترە مامۆساش زۆر لەوانەیە گرنگی پێ ببا پەیوەندی نێوان خۆتان وەکو یاریزان وەکو هاوڕێتی وەکو هاوکاری یەکتر لە کاتی ڕاهێنانەکانا بەر یەک ئەکەون لەگەڵ یەکترا یاری کەن؟ سپاس بەخوا ئێمە یانی هەموومان پشتگیری یەکمان کردووە باشە. یانی هەر لە ڕۆژانە لە بتوڵەکان هەموو کات لە پشتی یەک بووین بۆیە نازم قەت پشتی یەکمان بەر نایەوە باش بۆیە بەر ئەمەش یەک کەوتوون یاری بکەن لە کاتی ڕاهێنانەکانا؟ لە کاتی ڕاهێنان بەڵێ بەڵێ. ڕۆژانە. یانی بۆ نموونە زۆر جار مامۆستاکە پێتان ئەڵێ دوانتان یان بەیەکەوە یاری کەن یەکێکتان لە شتێکا تۆزێک خراپە هەوڵ بەی بڵێم شتۆ خراپە ومە باش کە. بەڵێ بەڵێ لە ڕۆژانە زیاتر لە ناو خۆمانا دوو دوو پێکەوە بین زۆر باشە. ڕاهێنانەکان ئەکەین یانی ڕۆژانە بەڵام لە بتوڵەکان جیایە تۆ بەر هاوڕێکانی خۆت ناکەویتەوە. باشە مەستی تۆ پێمان بڵێ مامۆستا ئارام باسی کرد وتی تایکواندۆ وەرزشێکی تا ڕادەیەکی زۆر تەندروستە پێکان لانەیە زۆر ڕوو نەدات وەکو خۆت تاکو ئێستا توشی پێکان بووی بەڵام؟ وەڵای ڕاستەکەی لە ئێستا حالەن کە بەم شێوازە دانیشتووم پێکان هەر دروست ئەبێت و خۆشم پێکانم هەیە هەنێک کات لە ئەو ئەو یاریانەی کە ئەنجام ئەدرێت لە بەقوەتی یاریەکە یان بۆ منە یاریزان منافسی بەرامبەر تەرکیزی باشتر ئەکەی لەو حاڵەتەی کە بۆ منە من چۆن یاریەکەم کەم چۆن بتوانم پێکانە دروست نەبێ بەڵام هەرچۆنە بێ ئێمە چونکە یاریەکەمان هونەری بەرگریە پێکانی هەر تێئەکەوێ بەڵام پێکانەکان ئەو پەڕی قاچت یان شین ببێتەوە یان بۆ منە پێکانی قورس وەکو شتی. شتی تر هەیە بە شازە بۆ منە خوا نەخواستە قاچشکان بێ ئەو شتانە بەڵام زۆر دەگمەنە. ئەگەر ئازار بێ پێکانەکە دواترش تۆ بۆ نمونە ئێوارەکەی بەیانیەکەی پاڵەوانێتیەکی تر ئەبێ با بڵێین یاریەکی تر بەشداری بکەی لەو کاتە چۆن ئا ئەمە چارەکەن؟ وەڵای خۆی یاریەکان یاری چۆن بڵێم سەعات بۆ سەعات ئەگۆڕێ ئەو کاتێک کە یاریەکەی لەوانەیە پێکانت دروست نەبێ بەڵام لەوانەیە لە یاری جەولی دووەما پێکانێکت بۆ دروست بێ هەرچۆنێ بێ ئەبێت تۆ فریای ئەو پێکانە بکەوی بۆی کە بتوانی بۆ جاری سێم بێ یا بۆ جاری چوارەم بێت بتوانی یاریەکی بە باشتر بکەیتەوە هەرچۆنێ بێ بە شێلان و بە مەساج کردنی ئەو شوێنە ئەتوانی ئەو پێکانە لاببەیت و هەروەها ئەگەر بۆ منە عیلاجێکی کەم بێت بۆ نەمانی ئازار بێت ئەو شتانەش بەکاریەت بەڵام ناڵم کەمتر ئەو شتانە توش ئەبێت لەبەرەوەی هەریەکەمان واقع و جیازی خۆمان پێوەیە کە ئەیبەستین بۆ دیفاعکردن لە ئەوەی کە کەمترین پێکان دروست بێت لە کاتی یاریە. زۆر باشە با بچینە لای مەخان تا چەند بۆ نمونە ئەم مەدالیایەو بەدەست هێناوە بۆتە هاندەرێک بۆ تۆ باسی ئەومان کرد خێزانەکەو چەند هاندەرتە بۆتە هاندەرێ بۆ تۆ کە گەر پاڵەوانتیک هەبێ باشتر و باشتر خۆت ئامادەکەی. خۆی هەر کاتێک کە بەشداری بتوڵێکەکەی باشە. کاتێک کە ئەدۆڕێی نەک مەدالیاکە دۆڕانەکە زیاتر هاندەرتە بۆی جاری داهاتوو زیاتر و زیاتر هەوڵبەیتەوە کە نەتیجەیەکی باشتر بەدەست بێنی ئێستا من دووجار سێیەمیم بەدەست هێناوە یانی بەردەوام ئێستا هەوڵەکانم چڕتر کردۆتەوە بۆیە جاری داهاتووتر بتوانم یەکەمی بەدەست بێنم ئەوەی کە سێیەمیت هیچ پاڵپشتێک نییە دۆڕانەکە پاڵپشتە بۆی کە نەتیجەی بەرزتر بەدەست بێنیت. ئەوە زۆر باشە. چاوەڕێی ئەوەی لێکەن ئیشەڵا هەر ئاڵتونەکە وەربگری وە بێگومان ئیشەڵا وەریشی ئەگری. ئیشەڵا وەریشی. ڤارین تۆ پێمان بڵێ لە کاتی یاریەکان ئێمە زۆر جار ئەیبینین کە ڕاهێنەرەکە لە دەرەوە هەر خەریکە قسەت بۆ کا ڕێنماییت ئەکا چی بکا چی نەکا بە قەولی مامۆستا ئارام دەنگە دەنگ و ژاوەژاویش زۆرە تۆ چۆن ئا ئەمە وەرئەگریت وە لە هەمان کاتا سرنجت لەسەر یاریەکەش ئەمێنێت؟ بەڵێ زیاتر کە لە کاتی نیزالەکانە کە مامۆستا ئارام لە دواوە هانمان ئەیات ئەبێت دڵێکت لە لای مامۆستا ئارام بێ بۆی کە بتوانی یاریەکە بە جوانی بکەیت و من هەموو یاریەکەم یانی دڵێکم لە لای مامۆستا ئارامە بۆی بتوانم یاریەکەم بکەم و ئەمەش سەرکەوتنێکی لە دوای ئەگەر بە قسەی مامۆستاکەت بکەی چونکە مامۆستا ئەزانێت لە دەرەوە یاریەکە ئەبینێت ئەزانێت چی بکەیت و چی نەکەیت و ئەگەر بە قسەی بکەیت دڵنیا بەیانی سەرکەوتن بەدەستەهێنیت. ئێمە دەستخۆشیتان لێکەین سپاس بۆ ئێوە بە هیوای سەرکەوتن بە هیوای پلەی باشتر و ئەو توانا و هەوڵەی کە هەتانە ئەو ورە جوانەی کە هەشتانە هیوادارین هەر بەردەوامی هەبێ من لێرەوە سپاس بۆ مامۆستا دەستخۆشیت لێکەین نمونەت زیابێ و لێرەشەوە دەستخۆشی بۆ خانەوادەی ئەم خانمە بەڕێزانە کە هەمیشە پاڵپشتیانن ئەگەر ئەوان نەبن ئەمان ناتوانن ئاوا بەشداری ئەم پاڵەوانێتیانە بکەن دەستان خۆش بێ ئەزانین ئەرکی ئێوەش زۆر زۆر قورسە هەم لە هاتوچۆکردنیان هەم لە پەروەردەکردنیان هەم لەوەی کە ئاگایان لە سیستەمی خوێندنەکەشیان بێ هەوڵیشەیەن کە هیوایەکیان هەیە ئاواتێکیان هەیە بێننە دی ئەوەی جێگەی دڵخۆشیە بۆ ئێمە لەم تەمەنەیا زۆر جار لە پرۆگرامەکەیا سەحەر باسمان کردووە کە ئەم تەمەنە گرفتێکی زۆرمان هەیە لەوەی کە بە تەکنەلۆژیاوە ئەمەنە سەرقاڵن هەندێکیان هیوادارین ئەوانەش چاو لەمانە بکەن ئەمانە نمونەی جوانی کۆمەڵگاکەمانن کە لەو بابەتە دوور بکەونەوە ئێمە دووبارە سپاس بۆ ئێوە مامۆستا زۆر زۆر بەخێر بێن خۆشحاڵ بووین کە ئامادە بوون لێرە زۆر زۆر بەخێر دەست خۆش.